دوای بینینی مانگ و ڕاگەیاندنی هاتنەوەی مانگی ڕەمەزان، موسڵمانان و نوێژخوێنانی گەرمیان بە دڵخۆشیی زۆرەوە ڕوویان لە مزگەوتەکان کرد بە مەبەستی ئەنجامدانی یەکەمی نوێژی تەراویح و ئەنجامدانی پەرستشەکانی تایبەت بە مانگی ڕەمەزان. داواکارین خوای گەورە ئەم مانگە پیرۆزە بکاتە مایەی لێخۆشبوونی گوناهەکانمان و بتوانین مسلمانان هەموو بتوانن ئەم ڕۆژە بکەنە ڕۆژی ئەوەی کە خوای گەورە لیان خۆش بێت بە خوێندنی قورئان خوێندن بە نوێژەکانیان بە تەراویح بتوانن زیاتر بمێنەوە لە مزگەوتەکان، زیاتر خزمەتی ئەم قورئانە بکەن، زیاتر یارمەتی مسلمانان بدەن، ئەو کەسانەیش کە بتوانن یارمەتی مسلمانان بە هەر شێوەیەدەن، بە فەقیر، بە هەتیوەکان، بە هەژاران یارمەتی بدەن. داواکارین خوای گەورە ئەم ڕۆژە بکاتە ئەم مانگە پیرۆزە بکاتە مایەی خەیر و بەرەکەت بۆ وڵاتە. بە خێراتی مانگی ڕەمەزانەکەین پیرۆز بێت لە هەموو مسلمانانی جیهان بە تایبەتی و مسلمانانی گەلی کوردستان بە تایبەتیەوە. بەڕاستی مانگی پیرۆژی ڕەمەزان مانگێکە کە هەموو مسلمانان تێدا دڵخۆشن، یعنی ئەو 11 مانگی کە بەسەرمانە دەڕات ئێمە چاوەڕوانی هاتنی مانگی ڕەمەزانەکەین، چونکە مانگێکە ڕاستی مایەی خێر و بەرەکەتە بۆ هەموو مسلمانان و دڵخۆشیە بۆ هەموو مسلمانان. هەموو ساڵێک لە مانگی پیرۆزی ڕەمەزاندا قەرەباڵغێکی زۆر بە مزگەوتەکانی گەرمیانەوە دیارە و مسلمانان جیاواز لە ڕۆژانی ئاسایی شەو ڕۆژی ئەم مانگە پیرۆزە بە پەرستش و چاکەکاری و قورئان خوێندن بەسەر دەبەن. مامۆستایەکی ئاینیش لە ڕێی پەیامەوە داوا لەلایەنە سیاسیەکان دەکات مانگی ڕەمەزان بکەنە مانگی ئاشتبوونەوە و پتەوکردنی گیانی برایەتی نێوانیان. مانگی ڕەمەزان فرسەتێکە بۆ ئینسانی ئیماندار عیلاقەی بینی خۆی خوای تەعالا چاکە. ئەو مانگەیەکەوە خوای گەورە ئەفەرمی ڕەمەزان بۆ منە و منی جەزای ئەو کەسانە ئەدەمەوەکەوە لە ڕەمەزانە ئەتوانن عیبادەت بکەن. جا مانگی پاکبوونەوەی گوناهە، مانگی گەڕانەوەی بۆ لای خوای تەعالا. ئینسان چیت گوناهی کردو لە بینی خۆی خوای تەعالا ئەتوانێت لە مانگی ڕەمەزانە ئەو مەلەفە ئەو پەڕە کە پڕە لە تاوان بیسڕێتەوە بیکاتە پەڕەیەکی سپی بۆ ئەوەی کەسێکی لێ دەربچێ لە خوای تەعالاوە نزیک بێ. ئەمجا من داواکارم لێرەیش و لە ئەم مزگەوتەوە و لە ئەم کەناڵە بەڕێزەی ئێوەکەوە داواکارم لە هەموو حزبەکانی کوردستانیش مانگی ڕەمەزان بکەنە فرسەتێک بۆ ئەوەی دەستکەنە ملی یەک و ئەم وڵاتە هەمومان بە یەک و خزمەتی بکەین، چونکە خزمەتکردنی وڵات ئەرکی سەرشانی هەمومانە بۆ ئەوەی بتوانین لەم وڵاتە کە ئێستا ئاوە بەم خۆشیە ئێمە عیبادەتی خوا ئەکەین بەبێ ترس ئەمانمان هەیە. داواکارین لە خوای گەورە ئەم ساڵ و ساڵەکانی تر مانگی ڕەمەزان لە خۆمان و لە مناڵمان و لە وڵاتمان پیرۆز بکاو بیکاتە مای ئەمن و ئەمان بۆمان. ئامین یا رب العالمین. مانگی ڕەمەزان دیارێکی خوداییە و مانگێکی پڕخێر و بەرەکەتە بۆ مسلمانان لە هەرێمی کوردستان و بە تایبەت لە گەرمیان. ئەم مانگە بەرز و پیرۆز ڕادەگیرێت و مسلمانان بە پاکبوونەوەی ڕۆحەکان و نوێبوونەوەی ئیمان و بە هۆکارێک بۆ نزیکبوونەوە لە خوای گەورەی دەبینن.